ئەم خانمە تاکە داوەرێکە لە پارێزگای هەڵەبجە خۆبەخشانە سەرپەرشتی خولەکانی شەترەنج دەکات. ئەو سەرباری ئەوەی خولیای وەرزشی شەترەنجە و یەکێکە لە یاریزانە باشەکانی پارێزگاکە. ڕەخنە لەلایەن پەیوەندیدارە وەرزشەکان دەگرێ و دەڵێت لەبەر نەبوونی هاوکاری لە بری کاتژمێری شەترەنج مۆبایل بەکاردێنن و هۆکارەکەی ئەوەیە گرنگی بە وەرزشی شەترەنج نادرێت و یاریزانانی ئەو بوارە بەرەو پووکانەوە دەچێت. یاری شەترەنج لە پارێزگای هەڵەبجە یاریەکی بێدەنگە، زۆرترین خواستی لەسرە خاستەتەن لەلای کوڕەکانەوە، بەڵام بەداخەوە خانمان و کچانی هەڵەبجە بەشداری ناکەن لەم یاریەیە. نازانیتر ئەمە بە حکمی کۆمەڵگاکەن ببیان و ماڵەوەیان بیان ویان خۆیان خواست و حەزیان لەسەر یاریەکەن یە. لانی پەیوەندیداری هەڵەبجە بۆ شەترەنج ئەوەی من بزانم و خۆم لە یاریەکەم هیچم نەدیوە بیکات بۆ یاریزانی هەڵەبجە لەم بابەتەوە. ئەگەر بینی بێت لە کاتی یاریکردنەکە ئێمە لە بری ساعت کاتژمێری شەترەنج ئێمە دانیشین مۆبایلمان داناوە کە ئەمە خۆی لە ڕووی یاساییەوە بەکارهێنانی مۆبایل لە یاریەکە یەکسەر یاریزان بە دۆڕا و حسێبە سزادراوە، بەڵام ئێمە لەبەر نەبوونی پێداویستی و کەرەستەی شەترەنج لە پارێزگای هەڵەبجەیان مەجبورین بۆ یاریەکە نەوەستێ بۆ یاریزان ئاستی نەمرێت یاریەکە بەڕێوە ئەبین بە کەرەستەی سادە بە بەکارهێنانی مۆبایل کە لە ڕووی یاسایە بەکارهێنانی مۆبایل قەدەغەیە. ئێستا نیگەرانی وەرزشکاران ئەوەیە کە لایەنە پەیوەندیدارە وەرزشەکان ناتوانن وەک پێویست ئاستی وەرزشی بەرەو پێشەوە بەرن و مەترسی لەسەر چالاکیە جۆراوجۆرە وەرزشەکان هەیە. ئەم یاریزانانش ئاماژە بەوە دەکەن. شەترەنج یەکێکە لە وەرزشیانەی نەک گنجی پێ نادرێت بەڵکو لە پووکانەوە و نەمانیشدایە ئەگەر هاوکاری نەکرێت. ئەو گڕووتینەی کە بۆ شەترەنجەیە لە پارێزگای هەڵەبجە یا بەتایبەتی لە ناو شاری هەڵەبجە، بڕوان ناگەم لە هیچ شارێکی ترا هەبێت لە کورسانە. بەڵام جێگای داخە کە کەموکڕیمان زۆر زۆرە لە ڕووی پێداویستی شەترەنجەوە. بەس بۆمان دابینکەن ئەوی تری بکەی دەسەر شانی خۆمان، یەکەم سەعات دووەم هەنێ مامۆسای نێودەوڵ، یعنی ماقول نیە لە سلێمانی هەولێر مامۆسای نێودەوڵەتی بە 30 وەرەقە و 40 وەرەقەی هێنن بەتایبەتی ڕاهێنان بە یاریزان بکە. بەڵام ئەوەی لێرە کە فێر بووین زیاتر بەپێی ئەزمون فێر بووین. وەکو لیژنەی باڵای تیپە میلەکانی پارێزگای هەڵەبجە هەستاین بەکردنەوەی خولی شەترەنج بۆ وەرزشکارانی پارێزگای هەڵەبجە کە 20 وەرزشکاری لاو تازە بێگەشت و تێدا بەشدار بوو کە بە شێوازێکی باش خولەکە بەڕێوە چوو. ماوەی 3 ڕۆژی خایاند کە بە شێوازی سویسری بەڕێوە چوو. ئیمڕۆژ گەیشتە یاری کۆتایی. ئەگەر خول بکرێتەوە یاریزان تێ بەشدار بێتەوە، یاریزان ئاسی خۆی بە دیاریە کات و ئێمە ژەوڵین کە هەموو ساڵێم خولانە بەردەوام بین. نیگەرانی ئەم وەرزشکارانە لە کاتێکدایە کە چەند کەسایەتێکی وەرزشی و لیژنەی تیپە میلەکانی هەڵەبجە کۆتایەن بە خولێکی شەترەنج هێناکە بۆ 20 یاریزانی وەرزشی هەڵەبجە بوون و نیگەرانی ئەوان ئەوەیە وەک پێویست هاوکاری ئەو جۆرە وەرزشیانە ناکرێ و ئەوەش دەگرێتەوە بۆ کەمتەرخەمی لایەنە پەیوەندیدارە وەرزشەکان. چۆن عوسمان کەێنێن هەڵەبجە.